چون باش کرای زانو خوشویستان بخیر بینوانی بوشی گاری هواڵەکان باب زانین لما و گرنگ ترین هواڵەکان چین و با دست پیپین یکم هواڵمان با هواڵی روبوکوپ روک سیتی دست پیگین ایزان یاری که تازه اناؤنس کراوه که ید با کمپیوتر و احتمال بیا با کنسلکانیش در سال 2023 بردست ابه با آنی که نازانن روبوکو بشگا لو کارکتر بناو بانگی که لد هشتا و نو وکانه وانه لنا امریکای با و که باسی روبوتی اگا پولیس کابره اگر فیلمو که دانده دیوه بتون سیدی فیلمو کن زومیمه لدیفلوپر اگان یاری ترمینیتر رزیسنس تو رامبو ده ویدیو گیم دروسی اگر ایزان طبعا خم عملی که زور منیه بوم یاره به بانه دیولوپر اگانی آنه بره منر اگانی آنه برون سری تریلر و گیم پلیگی او دویاره که پیام بودن با تایباتی رامبو ده ویدیو گیم بو سری که بکن هر سانه اخیر یاریان ترمینیتر رزیستنس یاری که باشتر بود زور باشتر بود رامبو بلا هم اتن ام دیولوپرانه عادتا یاری بیگان دروس اگر نک تریپل ای اگر آنه که پاری که زوریان دیه چه هیوادارم حتی 2023 امنه خویم باشتر کرده به که یاریکا ریلیز بو دست خوشی هنده بکنی نک اهاش نگه در پان یاری دست ستراندینگ دیرکتر سکاتکی بردست ابی عزیزان کجیما دیرکتر اگه الیت اما دیرکتر سکات نیه بر راستی دیرکتر سکات اوان نبه لفلیم عادتا دیرکتر او با دیرکترم که نو تبا ساقی خوابون دیرکتر سکات عادتا لفلیم بردست ابی که دیرکتر اگه خوی زیادت مسایتر ابی بسر ادت کردن و برهم هنانی فیلم که مجموعش تی زوی هم با زیاد کردوه لعنه که شری تازه تی آبی وحشی تازه تی آبی شرایط لگلا که کاتاپولتی تی آبی که اتوانی اوش تانی حالی گرتو بی که ناو کاتاپولتا که تو یکتر بینی بدانی با بی سکت کاتاپولت با کمان جنی قوه ایدن طبعا ریمستری جاکی تانی با پلی پینچ با اف پی اس باشتر ابی ریزولوشن باشتر ابی لروی شر کردنانی هم بمیلی هم بسیلاح شتی زوی هم با زیاد کردو پاکتریان کردو تو شرک ایزن لگل آشار سلاحی مانتو دیتی ها که اوکو دوشک دا اندرید و هر وحا ترینینگ ایریا ایکش که توانی تمرینی تیاب که و هر وحا سپورت سکلتن یعن بوز زیاد کردو که اتوانی ستوریجی زیادن لگل خود تا حال بگری تو کمتر که بم لولایا اتوانی بود لگل خود تا بری جمپ راکی تیا که اتوانی دروسی که بسیاره لم بری شاخه و خوالی او بری شاخه که امانه زور ضرورن بویاری که اوکو دست ترندینگ چون که خودتان زنن زور به زور یارک حال گرفتنی شتی اگر لی ایو بی بی بو بی و هر وحا ریسین فاکی شان بوز زیاد کردو که اتوانیم چی تیا سی واقعی نبکید و هر وحاد چند میشن یکی شان زیاد کردو با ستوری یکی اما 24 اینوی 2021 بردست ابی ایزان و هر وحا رومر یکی شوی کالی کوجیما لگل مایکروسوفت ها خریکن عقد امزا کن تو بلی چی بگم بیگو تا ایزان اساسنس کرید انفینیتی یعنی نوکی اساسنس کرید ایکن بشیوازی لایف سرویس زور بدا خوانی او بشه تازهی کرید اساسنس کرید انفینیتی Ubisoft دلیت بشازی لایف سرویس ابی طبعا لایف سرویس مبست یعنی اوه یکا بو ماوی چند سالک ام یاری هر بردام ابی هر ایشی لسر اکریا مپی تازهی بوید اگر سری یاری که فورتنایت که مثلا همو این یاری باشا بلام همو سالک چوار ورز باتل پاسی بوینن اپدیت یکنشتی تازهی بوینن طبعا بو شواز یکی وکو اساسنس کرید من امن پی باجنیا یوادارم وکو انثیمی لینیت شکر لم حالتانه که ارکه اگه باشه از این لایف سرویس اگر ما انگانه پاری خوی و زور زیادتر پیانه که ای وستنن انثیم بینی تان پلانی چوار سال یانده نبو سال بر ریان کردی ارکه ایزان چکا پاری پیانه اگر و هر با همه اوبی سافت ها دنیا بنانه که تایم سیوری با زیاد کن که اکس پی زیادتر به دست بینی با ره پاره یا خود سکینی با هرن به همان شیوی فورتنایت که ام سکین آنه به پاره بکرید بر رای خود هیچ بدلم نیا شوازی لایف سرویس بس با پیا کردنی پاره بکاری به همان شوی یارکانی مارولز آوینجرز اما با یه ویلی کن عادتا با اوی سیزن پاسی با بینن سیزن پاس بس ساقی خوابون ببانی فورتنایت آوانی کمپانیاگان بوان در کو که بریکی پاری زور زیادتر لو یارانه پیا که 60 دلاری پی ای تیگه نایزان مدل اکی نوی نیتاندو سویچ من بینی عزیزان نیتاندو سویچ اولد که بدا خوانه فورکی نیه و هر وها گلیگی زوری هن لسره که الان اما چیه اما بطمع بوین نیتاندو سویچ اگی پرو دروز کن بتوانین آلتوت اگی فرقی بین با شاشاگه بلا هم نخیر اما تنها اوی شاشاگه نکردو با اولیت توزه گولتری اگه هم قارن تمام مدل کونگانی و کخم بر راستی توشی خیبت عمل بون چکا چاری سویچ اگی فرقی مکر توزه خیراتری هن کرده اف پی اسی سر شاشاگه برستر بوده تا آنه نک عینیش تو توزه شاشی اگی گولتر و رو عدای 350 دلاری دکن لبری 300 دلار بوی 50 دلار گرانت ربی لورژن کونه کانی طبعا شاشه اولد لروی رنگ آن زور جوانتر ابد بوی چهار رنگ زنی چند جوانتره و رو عالی سپیکر کانی شما باشتر کردوه
ستاندەکەشی باشتریەکە، بەڵام هەمان جۆیکۆن بەکارێن، کۆنترۆڵەری ڕاست و چەپ هەمان جۆرە، بۆیە ئیحتیمالە تووشی دریفتینگ بین، کە دریفتینگم لەوە پێش بۆشار کردوون کە ستیکەکان لە خۆیانەوە بەرەو ڕاست و چەپ ڕۆن بەبێوی دەسیانتیەوە بیت، بۆیە خەڵک زۆر گلەیان دیەکەن. خۆشم نیشەکم لەوانە بەڕاستی هەستم نەگەر کە ئەم ڤێرژنە پێویست بێت، بەڵام بۆ ئەوانی کە تا ئێستا نیتاندۆسویچیان نەکرێنەوە بیکڕن ئەم ڤێرژنە بکڕن تاوان باشترە بۆ ئەوان. وەڕابێت ئەوانێ لان پۆرتێکیشیان بۆ زیاد کردو بۆ ئەوەی ئەگەر بتارێت ئەنتەرنێتێکی خراپ ڕەپتکەن بە نیتاندۆ سویچەکەتان. و ئازی زانیاری پۆکیمۆن گۆ ئەو یاری کە لەسەر مۆبایل بە فری بە بەلاش بەردەست بوو، ئەزانن چەندی پەیاکر ئایزان؟ 5 بلیۆن دۆلاری ئەمریکی. بێنە بەرچاوی خۆ دانیارەیەکی فری، یارەیەکی بەلاش 5 بلیۆن دۆلار پەیا بکات. ئێستا زانن چۆن بەشی گەیمینگ لەناو مۆبایلە ئیشەکە ئایزان، بۆچی چەند خۆم شەخسیەن ڕقم لە یاری سەر مۆبایلە؟ چونکە فۆکەسێکی زیاد لە حەد خراوەتە سەر پارە پەیاکردن بەوانەی کە مۆبایل بەکارێنن. بێنە بەرچاوی خۆ دانیارێک بەلاش بێ 5 بلیۆن دۆلار پەیاکات. ئیتر ئێستا تێبگەن بۆچی کۆمپانیاکان هەموویان هاتونەتە ناو بازاڕی مۆبایل، و فۆرتنایتیان هێنا و ئەیپێکسیان هێنا و کۆڵ ئۆف دیوتییان هێنا و شتەکەی یانی هیچ مەعقولیەتێکی دیان نییە. بۆی ئایزان بەبوونەی ئەم پارە زۆرەی کە لە ناو مۆبایل گەیمینگە هەیە، ئەوەی کە ئێستا ئەیبینین ئەوەیە کە گەیمینگ بەڕاستی وەستاوە لە چوون بەرەو پێشەوە، زۆر زۆر کەمە ڕواتە پێشەوە لەبەرەی کۆمپانیاکان زیاتر تەرکی زەخەنە سەر ئەوەی پارەیەکی زیاتر پێیاکەن وەک لەبری ئەوەی بواری گەیمینگ بەرەو پێشەوە بڕە. یاری ویچەری سێ DLC-یەکی بەلاشی بۆ ئەهێنێ ئایزان. ئەم DLC-ە ئینسپایر کراوە لەلایەن زنجیرەی ویچەروانێ، یعنی ئەو زنجیرەی کە نەتفلیکس بڵاو کراوەتەوانێ، ئەم DLC زیاتر ئەچێتەوە سەر ئەوە بەبوونەی ئەوانی ئەم DLC بۆ ریلیس ئەکەن. تەبعەن ئەوانەی ویچەریان نەدیوە لەسەر نەتفلیکس بچن سەیری کەن، زنجیرەیەکی بەردەستە و زنجیرەی دووشیوە بەردەست ئەبێت، یەکێکە لە یاریە یاری نابوو خاتری خۆ. تەبعەن یەکێکیشە لە یاریە سەر زۆر سەرکەوتووەکان، بەڵام وەکو زنجیرەش یەکێکە لە زنجیرە سەرکەوتووەکانی نەتفلیکس، و خەڵک ئەوانەی کە فانی گەیمینگی نیشدین ئێستا فانێکی زۆری هەیە ویچەر. ئەمەم زۆر بەدڵە DLC-یەکی بەلاش بۆ یاری ویچەر. ئیحتیمالێکیش نییە لەوانەیە سکینی ئەو برادەری چی پێڵێت سکینی ویچەرەکە بکەن بە هێنری کاڵ، ئەکتەرەکەی کە لە زنجیرەی ویچەرە، لەوانەیە بۆی زیانەکەن، لەوانەیە بۆی زیانەکەن. بەڵام ویچەریسە ئەپگرەیدێکی فری بۆیت بۆ ئەوانەی کە پلیستیشن 5 و Xbox Series X و S-یان هەیە لەگەڵ کۆمپیوتەر، بە فری ئەتوان ئەپگرەیدی کەن بۆ ئەم ڤێرژنە و DLC-ەکەش بەدەست بێن. ئەوانی کە نەشیان کردیوە تاکو ئێستا ئەتوانن کۆمپلیت ئیدیشنەکە بکڕن کە ئەم DLC-شی لەگەڵا بێت. FIFA 22 ئەناونس کرا ئایزان تریلەرەکەیمان بینی. تریلەرەکەی گەیم پلەی نییە، هەر خەڵک ئەوە ڕائەکات و تەمام پێیان نەماوە بەڕاستی، ئەوەی کە من سەیری فیفا کەم نازانن چیتر بۆ یاریەکە زیاد بکەن. بەس ئەوەیە ئەیانەوێت بۆی ڕۆستەرەکە بۆ ئەودێکەنەوانێت کە چی یاری زانێت لە چ نادیەک و چ بۆ نادیەکی تر، ساڵانە 60-70 دۆلارێکە لێبسەن و هیچی تر. من وەکو خۆم ئاوا فیفا ئەبینم و زیاتر یاریە سپۆرتەکان ئاوا ئەبینم بە تایبەتی ئەوانەی کۆمپانیای EA. وهروها ئەگەبتانێ بۆ جەنەریشنی داهاتووتر FIFA 22 کڕن و لە جەنەریشنی داهاتووترە ئەپگرەیدی بکەن، ئەوە ئەبێ 99 دۆلار ئیدیشنەکە بکڕن ئایزان. ڤێرژنێکی هەیە بای 99 دۆلار ئەبێ ئەوە بکڕن بۆ ئەوەی بتوانن بە بەلاش لەسەر پلەی 5-ەکەتان بە شێوازێکی ئەپگرەیدکراو و باشکراو بتوانن یاری پێ بکەن. وهروها لێگەسی ئیدیشنەکەشی هەیە بۆ سویچ، کار وەکو ڤێرژنەکانی 2018 و 2019 هیچ گۆڕانکاریەکی بەسەران نەهاتووە، بەس ئەوەیە ڕۆستەرەکان ئەپدەیت کراونەتەوانی و مێنوویەکی تازەیان بۆ دانەوە ئایزان. بە هەمان شێوەی FIFA 21 ئەو لێگەسی ئیدیشنانی سویچ بەڕاستی هیچ گۆڕانکاریەکی بەسەرانە. بۆیە EA ڕوومەری تازە سەبارەت بە GTA 6 ئازیزان، ئەڵێن لە 2024 بۆ 2025 بەردەست ئەبێ، و تیمەکەشی شێوازی ئەو شوێنەی کە هەڵیان بژاردووە وەکو GTA Vice City ئەبێ، کە لەلای میامی ئەو ناوێ ئازیزان. بۆی خۆتان حازر کەن بۆ هاوینێکی خۆش. لەگەڵ ئەوەش ئەڵێن کە بە هەمان شێوەی فۆرتنایت یاریەکی لایف سرویس ئەبێ بەداخەوانێ، کە خۆی ئێستا GTA Online بەڕاستی هەر لایف سرویس ئیتر لەسەر GTA Online چێوین، هەستەکەم GTA 6 هەروە ئەبێ، بەڵام جارێکە GTA 5 ماوە کە ئەپدەیتی کەنەوە بۆ جەنەریشنی داهاتووتر. نەڵای نازانم ئەمەنەیان جەنەریشن ئەپگرەید کردووە داهاتووتر و ئێستا و دواتر، و ئەوانم هەموو تێکەڵا کردو ئیحتیمالە لەسەر پلەی 6ش GTA 5 ببینین. بۆی نازانین ئایا ڕۆکستار بە تەمای یاری تر ریلیس کات هەتا 2024 و 2025 چی چیتری پێیە.
بای چاوان ڕێگەین بەشکم جی تی ئەی 6 لە جی تی ئەی 5 بەرێتەوانێ دووبارە من ئەم خەتایە ئەگەیەنمە ملی فۆرتنایتەوانێ کەوای لەم کۆمپانیایانە کردووە پەلاماری شێوازی لایف سێرڤس بن و زیاتر هەوڵی پارە پەیاکردن بن گۆست ئۆف سوشیما دایرێکتەرس کەتەکەیمان بینی ئازیزان تەواو مانگی 8 بەردەست ئەبێت بیل زەبت 28 بەردەست ئەبێت ئایلندێکی تازەی لەگەڵە ئیکیشا ئایلند دەوازانم ئیکی پیاڵن کە چەند تەکنیکێک و چەند ستۆریەکی نوێ و چەند ئینەمیکی تازەی تیا ئەبێت تەکنیکی شەڕکردنی تازەی تیا ئەبێت بۆ پلەیستیشن 4 بە $20 ئەتوانی ئەپگرید کەی بۆ دایرێکتەرس کات بۆ جەنەرێشنی داهاتوو ئەرێ هەر ئەڵێم داهاتوو ماڵی ئاوا بێ بۆ جەنەرێشنی کە ئێستا هەیە پلەی 5 و سیریز ئێکس بە $30 تاوان سیریز ئێکس نا یاری گۆست ئۆف سوشیما بەس لەسەر پلەیستیشن بەردەستەوەی سم تۆزە دووتان خۆشکەم بۆ پلەی 5 ئەبێت $30 بێ ئازیزان بۆ ئەوەی کە ئەپگرەید کەی بۆ ئەم ڤێرژنە بە جدی بەداخەوانێ منیش هەبووم لەوانەی کە گۆست ئۆف سوشیما زۆر بەدڵ و بەڵام لێرە فول خەتاگە خەتای سۆنیە خەڵکی ئەڵێن یعنی چی من $10 بم بۆ ئەوەی ئەپگرەیدی کەم بۆ سەر پلەی 5 کە شتەکە دروست کراوە وەروە دی ئێڵ سێگەش لۆ کراوە لەگەڵ ئەم دایرێکتەر کەس هەتاوەکو ئێستا لەگەڵ ئەم دایرێکتەرس کەتایان نەبێت ناتوانی ئەو دی ئێڵ سێ بەدەست بێنیت ئەبێت $10 زیاتر بێی بۆ ئەوەی کە هێپتیک فیدباکی دەسکی پلەی 5 هەبێت و تۆزە دەنگی هێرسێ دەگە و خۆشتر بێت و ئەو شتانەی کە عادەتەن پلەی 5 باشترێکە لە پلەی 4 بۆ نمونە لۆدینگ بۆی شتانەوە خێراتر بێت خەڵکی ئەڵێ من کۆنسڵەکەم بۆ ئەوە کڕیوە نەک ئەوەی بڵێ کە دووبارە پارە بەمەوانێ بۆ ئەوەی ئیسفادە لەم فیچەرانی پلەی 5 بکەم کە بەڕاستی لەگەڵیانە زۆر بەداخەوانێ بۆ سۆنی کە داوای $10 زیاتر ئەکا بەس بۆ ئەوەی ئەو شتانە بۆ بکاتەوانێ زۆر بەداخەوە بەعەن ڕوومەرەکان هەر زۆرتر ئەبن شتەکە تەقریبەن کۆنفێرم کراوە تەواو دێت سپەیسی تازێت بەڵام ئەڵێن بە شێوازی ڕیمەیکە نەک بە شێوازێک کە یارییەکی تازە دروست کە ناییزان خۆم ئەمە بەدڵ نییە بەڕاستی تەوان ئی ئەی سەیری کاپکۆمی کردووە کە چەند چۆن یاریەکانی ڕەسەدەن ئیڤڵی بە باشی ڕیمەی کردووەتەوانێ بۆیە ئەویژە هێ تۆزە لەو شێوازی پارە پەیاکردنی کاپکۆم بۆ خۆی بێنێت خەڵکی هەمووی ئەڵێت پێویست ناکات دێت سپەیسە ڕیمەیک بکرێتەوانێ چونکە هەتاوەکو ئێستاش گرافیک و دەنگ و شێوازی گەیم پلەی دێت سپەیس زۆر زۆر باشە یانی یاریەکی ئەمەنە کۆن دیار نییە ئەگەر سەری ڕستن ئیڤڵە کۆنەکان و ڕیمەیەکەکان بکەی بزانە چەندی فەرقە لەگەڵ ئەم دێت سپەیسە و ئەگەر دێت سپەیس یان ڕیمەیکەنەوانێ بۆی بەداخوانێ بۆ ئێ بڕاستی کەس ڕیمەیکێکی نایە هەمووی سیکوڵ هەیە بەخۆشمەوانێ بۆ ئایزان بزانین لە دوو هەفتەی داهاتوو ترا ئەم شتە کۆنفێرم ئەبێ بزانین ڕیمەیکە یاخود سیکوڵە بەشی تازە زۆر سپاس کە تا ئێستا لەگەڵمانە بوون و ئەتان بینینەوانێ و کاتێکی خۆش